من ناوم نور محسین سڵێمانە لە دایکبووی ساڵی 1995 و چیرۆکی من لێرەوە دەست پێکا من لە شاری سلێمانی لە دایک بووم و هەر لەوێش گەورە بووم و لە ژیانی خوێندنە مناڵێکی زیرەک بووم بەڵام زیاتر حەزم لە وێنەکێشان بووە بەڵام ماڵەوە وتویانە بێت تەرکیز کەیتە سەر خوێندنەکە بۆی لە داهاتووە ببی بە ینی لە بارێکی باشە خۆ بدۆزیتەوە هەر بۆیە لە دواناوەندیە کە دەرچووم لە کۆلێژی هەندەسەی میکانیکا ناوم هاتەوە و چووم بۆ هەولێر لەوێ چوار ساڵ خوێندم و کە گەڕامەوە بە ماڵەوە مت من ئێستا کە خوێندم تەواو کرد حەزەکەم ئەو بوارەی کە خۆم چەند ساڵ حەزم لێیە پەرەی پێ بەم و دامەزراندوو هیچ شتێ نەبوو من پێوی مەشغوڵ بووم وتیان ئەگەر بیتەوە تۆ بێتاقەتە بی لەبەرەوەی هیچ ئیشێ نیە هیچ کارێ نییە وتم من هەوڵێم بە وێنەکێشان بگەم بە ئاستێک کە دڵی خۆمی پێ خۆش کەم و هەم بتوانم کە یانی ببێتە بابەتێک داهاتێکی بۆ منی هەبێ هەر لەبەرەوە دەسم پێکرد و هیچ پلانێکی گەورەم مشکما دانەنابوو بڵێم ئەمە ببم بە فڵان هونەرمەند هەر تەنها تەرکیزم لەسەر ئەوە بوو کە بەردەوام بم بزانم ئەگەم بە چ ئاستێ و بە خۆشحاڵیەوە گەیشتم بە ئاستێک کە خۆم زۆر شانازیم بە خۆمەوە کرد وتم لە ماوەیەکی کەما گەیشتبم بەم ئاستە کەوایە ئەمە ئەو بوارەیە کە من ئەتوانم خۆمی تیا بدۆزمەوە. ماوەکە چەند مانگێ بوو دوای ئەوە دەستم کرد بەوەی کە لە ڕێگەی social media لە ئینستاگرامەکەی خۆمەوە کارەکانم بڵاو بکەم و خەڵک هەبوو comment ی باشیە هەبوو خراپیە من گوێم بە خراپەکان نەئەیا تەنها تەرکیزم لەسەر باشەکان بوو دوای ئەوە وای لێ هاو خەڵک داوایانە کرد وتم هەقی ئەوەی من هیلاکە بم با بڵم لە مقابلە بڕە پارێک داواکەم ئەوە بوو خەڵک قبوڵیان کرد و بەردەوام بووم لەسەر ئەو کارە تا وای لێ هاو شوێنە گشتیەکان وەکو کافتریا بێ یاخود ئۆفیس بێ یاخود بۆ نمونە نۆڕینگەی پزیشکەکان بێ داوای وێنەی سەر دیوار بکەن کە ئەمەش مایەی خۆشحاڵی بوو بۆ من هەم لە بەرامبەریا داهاتێکم وەرئەگر و هەم ئەوە بە کارێک کە جێدەستی منی پێوە دیار بێ و دوای چەند ساڵ بمێنێتەوە کە ئەمە زۆر زۆر دڵخۆشکەر بوو بۆ من و لە ساڵی 2023 دوای ئەوەی کە من چەند ساڵە خەریکی وێنەکێشان بووم و پرۆژەیەکی خۆشم دانا بزنزێکی بچووک بوو جانتا و ماسک و ئەم بابەتانم دروستە کرد حەزم کرد دووبارە بچمەوە خوێندن هەر بۆیە کە فرسەتێ هاتە پێشم ئەویش کە ئەکادیمێک هەبوو دەورەی هەندەسەی تارانیان ئەوتەوە بۆ کەسانەی لە پۆلی دوانزەوەیان کەسانی خوان پێشتر لە هەندەسەیا بوون من توانیم شەش مانگ بەشدار بم بۆ ئەوەی لە شادێکە خۆم لە هەندەسی میکانیکەوە بگۆڕە بۆ هەندەسەی تاران و ماوەی 20 ڕۆژ ڕۆشتین بۆ بەغا بە عملی کارەکانیان پێ پیشان ناین کە چۆنە چۆن تعامل لەگەڵ تارا بکەین چۆن بۆ نمونە سیانەی بکەین چۆن ئاگامان لێ بێ یان ئەو جەدۆلانەی کە هەیەتی تارە چۆن ئەیخوێنی تۆ چۆن کارەکان بە پێی ئەو جەدۆلەی کە بۆ دانراوە ئەیانکەی. یەکێ لەو شتە ناخۆشانەی کە بەسەر منا ها ئەوە بوو کە لە دواناوەندیە واتە پۆلی دوانزە حەزمە کرد دەرەجەیەکی ئەو نەبێنم لە هەندەس لە هەندەسەی مەعماری بێ یاخود ئەسنان بێ یان طوبعام بێ وەربگیرم بەڵام دوای هەوڵدانێکی زۆر تەنها یعنی توانیم هەندەسەی میکانیک بێنم کە ئەمەش لە ینی هەم بۆ خۆم شۆک بوو هەم بۆ ماڵەوەش پێیان ناخۆش حەزیان کرد شتێکی باشترم ئەنجام دایە بەڵام ئەوە بوو تۆزێ ها قرس بوو بەلای منەوە بچمە هەندەسێ کە هەموو شتەکانی بیرکاریە و منیش ترسێکی گەورەم لە بیرکاریە هەبوو لە شەشە بەڵام توانیم تەواوی کەم و دوایەوە کە چەند ساڵێکی بەسەرا تێپەڕ بوو و لە بواری وێنەکێشانا سەرکەوتوو بووم و هەوڵم ئەیا وتم من ئێستا ئەتوانم جارێکە چانسی خۆم تاقی کەمەوە بۆ نمونە ئەگەر بە دڵ و بەگیان هەندەسی میکانیکم تەواو نەکردو تۆم دووبارە بخوێنم ئەم جارە بە دڵ و بەگیان هەوڵ بۆ خوێندنەکەم بەم کە ئەمەم کرد زۆر زۆر دڵخۆش بووم و توانیم ئەوە بسەلمێنم کە ئێمە گەر خۆمان شتێکمان بە تەواوەتی بوێ یعنی هیچ هیچ ئاستەنگێک ناتوانێ لە بەردەمانا بێ بۆ نمونە تۆ حەزت لە بوارێکە ئەگەر حەزەکە ینی لە ساسە حەزی خۆ بێ هەرچەندێکیش قورس بێ تۆ ینی ناڕۆخەی لەبەرەوەی حەزی خۆتە و زیاتر ینی ورە ئەبیتە بەر خۆت و بۆ خۆتی بسەلمێنی کە من ئەتوانم بگەم بۆ ئامانجە بەڵام ئەگەر حەزەکە حەزی خۆ نەبێ چەندێکیش هەوڵ بەی هەست بە بەتاڵێک لە ناختاکەی ئەڵێی من ئەم شتم کردو بەڵام هیچ چێژێکی لێ نابینم و لەوانەیە دوایی ڕای خۆ بگۆڕی لەو بوارە بۆیە بەڕای من. هەتا زیاتر هەوڵ بی هەتا زیاتر بوار تاقیکەیتەوە زیاتر خۆتە دۆزیتەوە لەوەی کە بە یەک شتەوە بۆستی و هەموو تەمەنێ بەس لەم شتە خەریکەی کە دەستم کرد بە خوێندنی هەندەسەی تاران زیاتر شتەکان بۆ من خۆشتر بوو لەبەرەوەی بابەتەکان هەمووی شەرحیات بوو واتە حسابات نەبوو چکە هەندەسە تا بچیتە ناو زیاتر قوڵە بێتەوە لە بیرکاری و حساباتە بەڵام لە تارانە بەو شێوە نەبوو زیاتر لە بوارە فیزیاکە چۆن فڕۆکە ئەفڕێ و چۆن ئەنیشێتەوە و چۆن سیانەی پارچەکانێکی یاخود ئەو داڕشتانە چین کە پارچەکانی فڕۆکەی لێ دروست بووە و ئەمانە زیاتر چێژی هەبوو بۆ من وەک لەوەی کە تەنها هاوکێشێکی بیرکاری حل بکەین. بۆیە ینی حەزم کرد زیاتر لە بوارەکە قوڵ بمەوە و کاتێکە چوین بۆ دەورەکە و لە پێشەوە تارەکانمان بینی ینی ئەو حەزەی مناڵی کە هەم بووە کە حەزکەم لە فڕۆکە نزیک بم یاخود کاتێکە مناڵ بووین لە ئاسمانە بەس فڕۆکەمانە بینی ئەو حەزانە هەمووی بۆم گەڕایەوە جارێکی کە وای لێکردم من هەوڵ بم لە داهاتووە کارێک بکەم کە بتوانم بچم خوێنم بۆ ئەوەی کە ببم بە فڕۆکەوان نەک هەر لە هەندەسەکەیا بمێنمەوە هەوڵبم بزانم بۆ نمونە scholarship ێ بێ یان هەر بوارێکی تر بێ کە لەو بارەیە یارمەتیم با بچمە پێشتر چونکە کە ئەچیتە ناو خوێندنی هەندەسەی تاران و یان فڕۆکەوانی کێشە هەرە گەورەکە ئەوەیە بوارەکە چونکە بوارێکی ینی فڕۆکەوانی و گرانە خوێندنەکەشی گرانە و لەوانە هەموو کەسە نتوانێت ئەو خوێندنە بەردەوام بێتە. سەرەتا من بە ستایلی ڕەش و سپی واتە ئەوەی بە قەڵەم ڕەساسێکی بۆ دەستم پێکرد لەبەرەوەی مەوادەکانی بەردەست بەردەست بوو ئەمتوانی زۆرتر هینی پێ بکەم تێستی پێ بکەم زۆرتر تەمرینی پێ بکەم بەوە دەستم پێکرد دوای ئەوەی کە زانیم لە بوارەکە ینی سێقم بەخۆم پیا کرد و کەسێ داوای لێکردم دەستکەم بە وێنەی زەیتی لەسەر لەو حەبوان بکەم بۆ ئێمە ینی پاڵپشت بوو بۆ ئەوەی من دەست بەمە بواری وێنەی سەر ینی لەوحە و زەیتی ئەم بابەتانە هەر یەکەم کار کە دروستم کرد کەسەکە ینی لی کڕی بووم ئەوە زۆر خۆشحاڵ بوو خۆشحاڵی بوو بۆ من دوای ئەوە دەستم کرد بە ئەوەی لەسەر دیوار وێنە بکەم سەرتا بە وێنەی سادە و ڕەش و سپی دەستم پێکرد جاروا بەس ڕەش بوو بۆ نمونە figure ێک بوو گرافیتی بوو ئەوانم کرد وردە وردە خەڵک کەیان بینی ئیشەکەم داوای شتی کەیان لێ ئەکردم ئەمەش هەر ئەوە بوو وای لە من کرد زیاتر هەوڵ بم و ئیشی جوانتر کەم بۆ ئەوەی بوارەکە بۆ خۆم فراوانتر بکەم و لە چەند شێوەیەکە ئیش کەم و لە چەند لایەکەوە ببێ بە مایەوەی کە داهاتێک بۆ من پیا بکە. هەنی مەواد هەیە لە کوردستانە هەیەن لە قرتاسەکان هەیە بەعام بۆ نمونە فڵچە و بۆی ئەکریلیک و زەیت و ئەم بابەتانە بەڵام هەنێ بابەت هەیە ئێمە بۆ نێوی کە زۆربەی کات لە ڕێگەی social media لە ڕێگەی ئینتەرنێتەوە کەسێکە بینین کە لە دەرەوەی وڵات جۆرە ستایلە ئیشەکە حەزەکەی ئەو ماوەدەی ئەو هەبێ بەڵام لێرە دەست ناکەیە بۆیە ئەتوانی بە ڕێگەی ئۆنلاین داوای کەی توانی شتەکە خۆ دیاریکی تو یەکێ لەو page انە کە ئیشی ئۆنلاینەکەن و لە دەرەوە شتەهێنەوە بەو جۆرش چەند جارێ شتم داوا کردووە بە تایبەتی ئەوە بوو ساڵی 2010 بوو نازام کەسی کە هەیبوویان لە بڵێ لە قرتاسەکانە هەبوو بێ ماوەدی ڕێزنم داوا کرد ویستم لەو حەیە دروست کەم کە ئاو شەپۆلی دەریا و کەفی دەریا ئەم بابەتانە بوو مادێکە دوو جۆرە تێکەڵێکی دوای ماوەیەک ڕقەبێ و ئەم کرد بەسەر لەوحەکە بە شێوەیەکی ئاوەکو شوشەی لێ ئەها و ڕوپۆشی کرد زۆر تەجروبەیەکی خۆش بوو بۆ من. وەکو سەر دیوار لە شوێنێک بوو قاعی کۆبوون و سیمینار بوو داوایان لێکردم لەسەر دیوارەکە چەند وێنەیەکی ڕەش و سپی دروست کەم کە دەلالە لەوە بامە هۆڵی سیمینار و ئەم بابەتانە مەبلاغەکەشی کە وەرم گرت هەمیشە لە یەکەم کاریشما کە مەبلاغەکە وەرەگرم هەڵم ناگر بڵێ سەرفی نەکەم یان شتێ خەراجم ئەو مەوادانە مکڕی کە خۆم حەزمە کرد هەم بێ یان تاقی بکەمەوە یان ئەوە نەبوو بڵێ لە کەس داواکەم پارەم باتێ بۆ ئەوەی مەوادەکان کڕم ئەو پارەی پەیامە کرد دیسان و ماودم پێکڕی و هەرەمەش بووای لێکردم پێش بکەوم لە کارەکەمان چونکە گەر تۆ ماوادی تازە نەکری یان شتی تازە تاقی نەکەیتەوە لە یعنی لە سنوورێکە ئەوەستی و ناتوانانی پێشکەیت حەزەکەم خەڵکەکان یعنی کاتی ماڵێک دروستەکەن یان شوێنێکی خوان ئۆفیسە هەر شتێ بێ چەنەها بەدیل هەیە لەوەی کە تۆ چی لەوحەیەکی تەقلیدی یان پرینتێ یان شتێکی نەزانی کە هی کێ و لە کوێ هاتوو یان مانای چییە ئەتوانی خۆ شتێ هەڵبژێری کە لە خۆتەوە نزیکە و هەروەها کەسێ بینی من بمی هەر کەسێکی کە بکە ئیشی سەر دیوارەکە ئەوان بانکی ئیشەکە و بۆ بکەن کە دەلالەت لە شوێنەکەی خۆت و تایبەت بە خۆ بێ یانەوەیە شتێ بێ کە نتوانانی لە شوێنی کە بیهێنی کەسێ بۆتەکە ئەبێ بە هەم مێژوێ بۆ ئەو کەسە و هەم بۆ بۆ خۆش ئەبێتە مای شانازی کاتێک کەستێ ئەڵێ مە کێ کردوێتی چۆن کردوتە ئەم فکرە جوان و لە کوێوە بۆ هاتووە بۆ خۆی شتێکی خۆشترە بێ و بەرای من ماناداترە لەوەی کە شتێ تەنها لە بازار بێنی و بیکر و هەڵی واسی دوای ماوەی کەش مۆدێلی نامێنێ بێ بیگۆڕیان فڕێ بێ. لە بواری شێوەکارەکان لە 2010 من بەشداری پێشانگا بم یاخود ئەو event ە بچووکانی لە مۆڵەکانە یاخود لە لە مۆڵا بێ یاخود لە شوێنە گشتیەکانا کراوەتەوە من بەشداریم کردووە و زیاتر من لەو پێشانگانە حەزم کردووە خەڵکەکە ینی خەڵک کارەکانم ببینێ نەکەون بێ ڕاستەوخۆ لەو حەیە بفرۆشم چونکە زۆربەی ئەو لەوحانەی بردوومە هەرە هێناومەتەوە نەمفرۆشتەوە جاری وا بووە ویستویانە بیبەن من زیاتر خۆم لەوحەکەم خۆشویست و حەزم نەکردووە کەس لێم بکڕێ و لام بمێنێتەوە وەکو یادگاریەک بۆ داهاتوو بڵێم ئەوەی کە لە کارەکانمەوە هەر لای خۆم ماوەتەوە. یەکەم وێنە کە کێشام تەنها وێنەی ڕەش و سپی بوو بۆ نمونە بۆ شوێنێ بوو قاعەی سیمنار بوو لە جادەی سالم کە ئیشەکەم وەرگر حەزم کرد ینی بۆچینی خۆم لە بۆ نمونە من قاعەیەکی سیمینارە خۆم وێنەکانم بۆی هەڵبژار و خۆم گونجانم لەگەڵێکە هەستێکی زۆر خۆش بوو تەبعەن کاتێک کە ڕەسامیت و بڕە پارەیەکی وەرەگری لە بەرامبەریا ئەکید یەکی دیسان لە مەوادی ڕەسما سەرفیەکەیتەوە ناچی هەڵیگری بۆ خۆ بۆ ئەوەی پەرە بە کارەکە و بەیەکی مەوادی باشتر و چاکتر و جیاوازتر ئەکڕی بۆ ئەوەی کاری داهاتووت ئیشێکی باشتر بکەی. کاتێ ئافرەتیت و دەست بە ئیشەکەی لە هەر کۆمەڵگەیەکا بە تایبەتی کۆمەڵگەی کوردی خۆمان کە کۆمەڵگەیەکی زۆر متحافیزن یان ئافرەت ئەگەر لە شوێنە بە تەنیا کارکە نەزڕێکی کەیان بۆی هەیە قورسایەتێکی ئەوەیە بە من کە ئەچمە شوێنی ئیشەکە ئەونە بە سیقەوە بچم ئیشەکە کەم کە ئیشەکەم بە نێو هەمیش ئاگام لەوە بێ کە کەس بە نوعەیە قسەیەکم لەسەر نەکا یان شتێ و دایمیش ماڵەوە ئاگادارم لە کوێم بۆ ئەوەی خوانەخواستە شتێ بێ ئاگایان لێم بێ و بگەنە فریام. و زۆربەی کاتیش کە ئەمبینن ئاوا ئەچم بۆ نمونە ئیشەکەم ئەڵێن تەمەنە چێنایان باوەڕ بەوە ناکەن کە من کەسێک بم ئەزمونم هەبێ ئەوانە زۆر قورسی بۆ من دروستەکە یاخود ئەگەر پیاو بی لەوانێ بڵێن ئەمە پیاو توانای جەسەی زیاترە و لەوانێ ڕسمەکان بە باشتر دروستکە بەڵام ئەمانە هیچی ڕاست نییە کەسێک کە لێهاتووی هەبێ لە کارەکە هیچ ئیلاقەی بە ڕەگەزەکەیەوە نییە ئیلاقەی بۆ ئەو کەسە چەنێ تەرکیز ئەکاتە سەر ئیشەکەی خۆی و چەنە گرنگی بە وردەکاریەکانەیە و چەنە لای گرنگە کە ئیشەکەی جێهێشت ساحەب ئیشەکە لێی ڕازی بێ. من ئالان نەعمان لە پەیمانگای تەکنیکی بەکرەجۆم پرسیارێکم لە خاتوو نور هەیە ئەگەر بتوانێت جوابمان باتەوە پرسیارەکەم ئەوەیە چۆن لە دوانزەی ئامادەی بەشێکت بۆ هاتووە کە بەدڵی خۆت نەبوو؟ چۆن توانیت لەو بەشەدا سەرکەوتوو بیت؟ پرسیاری دوای ئەوەشم ئەگەر بە ئەرک نەبێت جوابمان بەیتەوە چی بە گەنجانی دوای خۆت ئەڵێی کە کارێکی یان پیشەیەکی ئاوا یەتە پێشەوە بۆیان کە بێ هیوا نەبن؟ تەبعەن شۆکێکی زۆر گەورەیە تۆ لە بوارێک بترسی ئەو بوارەوە ببێتەوە بۆ نمونە من لە بیرکاریە دەرەجە هەرە نزمەکەم بوو تەبعەن ئەوش ئیلاقەی بۆ بوو من چەند ساڵ لە مەکتەب گوێم بە دەرزی بیرکاری نایە بەس دەرچوومە کێشەم نەبوو لە شەشا بوو بە ینی ینی بووە دێوزمێ بۆ من کە بیرکاری قورسم بە ماڵۆشم وت مامۆستام بۆ گرون ئەم لاو لە ماستاوم بۆ کردن وتیان چۆن خوشک و براکانی کە بەبێ مامۆستا دەرەجەی بەرزیان هێنا بێ تۆش وابی وتم باش ئیترەوە بوو بەس دەرەجەی بیرکاریم نزم بوو وای کرد کە ینی لە بەشێکی نزمتر وەرگیرێم هەندەسەی میکانیکم بواتەوە کە چوشمە ئەوێ هەموو شتێ بیرکاری بوو یعنی دەرزێکمان هەبوو ستاتیکی نابوو هەمووی حسابات بوو دەرزێکمان هەبوو داینەمیک بوو هەمووی حسابات بوو تەن ینی لە ساڵەکە یەک دەرسە بوو کە شەرحیات بوو بڵێ ها ئەمە شتێکە تێگیت و بەپێی بیرۆکەی خۆ جواب بیتەوە ئەتر هەرەوە بوو هەر هەوڵمەیە هەموو ساڵێ سفرم بۆ هاتەوە ساڵێکیان لە مەرحەلە دوو بوو هەشت سفرم بۆ هاتەوە هەموو هاوینەکە سەعیم کرد وتم قەی ناکات دەریش نەچم بۆ نمونە دوو دەرس سێ دەرزم بمێنێ ساڵێکی بە ئیسراحەت تەواوەکەم لەو ساڵەدا تیرۆستانی داعش هاتن بۆ هۆی دەرکردنی چەند قەرارێ ئاسانکاری بۆ خوێندکارەکان بکەن چونکە ئێمە بەهۆی ئەو یعنی لایەنی داعش و ئەمانەوە زۆر زۆر ئەترساین لە کاتی دەوامە ئاسانکاریان بۆ کردین توانیم دەرچم بۆ مەرحەلەی سێ بە عبورێکەوە ئەتر وتم ینی چەنم ماوە دوو ساڵم ماوە بە هەموو هەوڵی خۆم بەم قەیناکە گەر هاوینیشی پێتە سەر با من بەس تایەکەم و بڕۆمەوە ئینجا ینی بە ئیسراحەت بیر لە ژیانی خۆم کەم. بە ناوی خوای گەورە سڵاو لە بێنور خان پرسیارێکی من بۆ تۆ ئەوەیە وەکو موهەندیسێک چۆن بوو لە بواری شێوەکاریە ئێستا کە ئیشەکەی؟ بەڵێ سەرەتا من کە وەکو وتم تەخەڕوجم کرد وتم ئێستا کاتی ئەوەیە بوارێک تاقیکەم کە دەمێکە خۆم حەزم لێیەتی تەبعەن وەکو خولیا دەستم پێکرد وەکو وەنا بڵێ بوارێک بێ داهاتم بۆ بێنێ بەڵام کە بینیم هەم خولیاکەمە و هەم داهاتیشم بۆ ئێنێ وتم با تا ئێستا بۆ نمونە چەند ساڵ لەسەرم بوارە بەردەوام بم شەهادەکە هەر هەیە لە لاوە دایەنێم هەر کاتێ بمێ بۆ نمونە بچم لە بوارە ئیش کەم یان بچم دووبارە بخوێنمەوە خەمی ئەوم نەبوو یانی ئەو ئەرکەم لەسەر نەمابوو کە خوێندنێک هەیە ئەبێت تەواوی کەم و هەموو هەوڵی خۆم بە خولیاکەم ما و ینی ئەوە شەروای لێ کردم کە بۆ نمونە ئیشێ بکەم کە چێژی لێ بینم و بۆ نمونە هەم خولیاشە و هەم داهاتیشی هەیە. ئەو چێژەی کە لە بواری شێوەکاریا بینی و لە بواری فڕۆکەوانیشا بینی و هەمان چێژە بینیوانە و لە کامیشیانا زیاتر خۆت ئەبینیتەوە؟ بەڵێ بێگومان لە وێنەکێشان سەرەتاکەی بۆ من زۆر خۆش بوو چونکە هەر لە مناڵیەوە حەزم هەبوو و کە دەستم پێکرد و خۆم تیا بینیەوە هەموو شتێکە بوو بە ڕۆتین و دووبارە بۆ زۆر و یان تۆ چەنێ هەوڵ بێ هەر نەتوانی لەوە زیاتر بچیتە پێشەوە بۆ نمونە ئەگەر بە حەزی من بێ حەزەکەم هەموو ڕۆژە ڕەسم بکەم بەس ئەگەر نەبێ ئەبێ لە ماڵەوە دانیشم بڵێم دەی کێ یەکی کە داوای وێناکە بەڵام لە بواری فڕۆکەوانێکە ئەویش هەر حەزێکی مناڵیم بوو وەکو وتم ئێمە تەنها کاتێ مناڵ بوون تەنها لە ئاسمانە فڕۆکەمانە بینی ئەو نەبوو بڵێن وەکو مناڵی ئێستا بچین لەگەڵ ماڵەوە بچین سەفەرکەین یان شتێ و زەمەنی ئێمە زەمەنێکی زۆر زۆر ناخۆشە بوو کاتی ئێمە مناڵ بووین کە چوم تارەکانم لە پێشەوە بینی یعنی ئەو حەزم بۆ دروست بوو لە ئەوڵۆ کە یانی ماوەیەک وام لێ هاوتم لەوانەیە خۆش نەبێ لەبەر ئێمە بەس بە نەزەڕیەمان خوێند بەڵام کە ڕووبەڕوو شتەکانم بینی و ینی ئیشەکەم بینی حەزەکە زۆر زۆر بە گەورەی بۆم دروست بوو ئێستا ئەتوانم بڵێم حەزی فڕۆکەوانیەکەم زیاترە لە حەزی وێنە کێشانەکە چونکە تا بوارێ ڕۆشتم لە وێنە کێشانە بەڵام حەزەکەم بزانم بۆ فڕۆکەوانیش تا چەندێک ئەتوانم بڕۆم تیا. چ شتێک وای لە تۆ کرد کە نەوەستی و بەردەوام بی لە هەوڵدان لە دوای ئەو شەهادەی کە بەدەستت هێنا لە زانست لە هەندەسەی مەعماری و دوای ئەوە بگەڕێی بۆ وێنەکێشان و دوای ئەوەش بڕۆی زانستی فڕۆکەوانی بخوێنی. بەڵێ ئەوەی وای لە من کرد بەردەوام بم ئەوەیە تەمەنمان زۆر زۆر زۆرترە لەوەی خۆمان بیری لێکەینەوە هەتا ئەگەینە تەمەنی 22 ساڵی تەنها بە خوێندنەوە مەشغوڵ یانی بە شتە لاوەکیەکانەوە مەشغوڵین بەڵام کە تەواو ئەبیت و کاتێکی زۆر زۆری بەتاڵتە بێ ئەتوانی بیر بکەیتەوە کە. من چیم پێکە یان من بۆچی هەوڵم یان من بۆ لەم ژیانەم هەمومان ئەبێ ئەو پرسیارە ینی جوابی ئەو پرسیارە بدۆزین کە غای من لە ژیانە چییە خوای گەورە بۆ منی دروست کردووە ئەگەر بیری لێکی تۆ هەمومان بەهرەیەکمان هەیە هەمومان پامێکمان پێک ئەتوانین بیگەینین نەک تەنها ئیسفادە بۆ خۆمان بۆ چاودەورەکەشی بگەینی من دوای کە خوێندم تەواو کرد ئەگەر وازم بێنا و دانیشما لە ماڵەوە تا ئێستا هەر هیچ شتێکم نەکردا یعنی ئەی ئەو کەسانەی دوای من خوێندن تەواو کرد ئەیان و چی حەزم ناکرد کەسێ بم کە پێیان بڵێم کە تەواو بوو هیچ نییە بیکەیت و ئەبێ دانیشی یعنی بە شێوەیەکی نێگەتیڤیانە باسی ژیانی دوای تەخەڕوجیان بۆ کەم حەزم کرد کە بڵێم کە دوای تەخەڕوج تۆ ئەونە کات زۆرە بێ یعنی ئەتوانی ئیش لەسەر خۆکەی ئەتوانی پارە پیاکەی ئەتوانی خولیاکەی خۆش پەرە ببەی چونکە من سەرەتا کە تەخەڕوجم کرد ئیشێکی بچووکم هەبوو داوامێکم هەبوو بەڵام داهاتەکەی کەم بوو لە چاو ئەوەی کە من هەندەسەم تەواو کرد بوو بەڵام ئەمە وای نەکرد کە من هەر لە ماڵەوە دانیشم چوومە دەرەوە خەڵکم بینی لەگەڵ خەڵکا تێکەڵ بووم هەم بۆ ئەوەی بزانی دنیاکە چییە کە چۆن چەند ساڵە نەتدیوە یان ژیانی گەورە بوون یان ژیانی ئەو کەسانەی کە گەورەن و مەسئولیات هەڵەگرن لە دەرەوە ژیانی ئەوان چۆن و ژیانی ئێمە کە کەسێکین یعنی ئێمە لە مەرحەلەی مناڵی و ئەچین بۆ گەورە بوون و هیچ کەسێ فێری فێرە ناکات لەو بینە هەتا نەچیتە ناو خەڵک و نەچیتە ئیشکردن تێناگەی ئەو مەسئولیاتی کە پێویستە تۆ هەڵیگری فەرقی چیە لەگەڵ کاتێک کە تەلەبەی مەسئولیاتێکی هیچی واو نیە تەنها خوێندنەکەتە جارێ تاقەتیشی هەیە هەر سەعی کەی من خۆم یەکێک بووم لەوانە کە تا شەوی پێش ئیمتیحان سەعیم ناکرد تاقەتم نەبوو بەڵام کە تەخەروج ئەکەی هەستەکەی هەموو مەسەلاتەکە لەسەر شانی خۆتە و تۆ سبەینێ کە گەورە ئەبی خێزانێ دروستەکەی ئەی تۆ چی هەیە بیبەخشی بە مناڵەکانی خۆ بە نەوەکانی داهاتوو و یان بەو گەنجانەی کە ڕێیانەکەیتە سەر ڕێی تۆ. حەزەکەم لە داهاتوو واتە پلانی داهاتووی منەوەیە زیاتر پەرە بە کارەکانی ئێستام بەم بۆ نمونە حەزەکەم خۆشەویستی وێنەکێشان و هونەر لای خەڵک دروست بێ بۆ نمونە کە یەکێ کافتریاکە کاتەوە حەزکە کەسێکە هونەرمەندێکی کوردە بانی کە ئەگەر منیش نەبم بانی کەسێکە کە وێنەیەکی جوانی بۆ بکێشێ لەسەر خواستی خۆیان بە وێنەکێشەکە بڵێ تۆ ڕاو چییە وێنەی چ وێنەیە جوانە لەم شوێنە ئەوە بکێشە زۆر کەس حەزەکە تەنها ئەو شتەی بۆ بکەی کە خۆی لە مێشکایەتی بەڵام جاری وایە وێنەکێشەکە لەوانەیە زۆر بیرۆکی باشتری هەبێ بەڵام تۆ ڕێی نەی ئەو کارەکەی خۆی بکە حەزەکەم وای لێ بێ خەڵک وێنە بە شێوەیەکی یانی وەکو هونەر سەیری بکەن نەک وەکو شتێک کە کەم نرخە لە ڕاستیە ئەوە زۆر زۆر ناخۆش بۆ ئێمەی وێنەکێش خەڵک بە کەمی سەیری ئیشەکانەکە و لە بواری فڕۆکەوانیش حەزەکەم لە ئێستا وەکو موهەندیسە ئیش بکەم و لە بوارەکە قوڵ بمەوە بۆی بزانم تا چەندێک ئەتوانم لەم بوارە ینی پێش بکەوم و لە داهاتوو وەکو وتم حەزەکەم بم بە فڕۆکەوان.